ئەڵەن لە قورآانی ژاهاتۆکەم دینە بەس بۆ عەرەباتۆ دەخوارم. قورآن بە عەرەبیاتۆ دەخوارەوە. وەڵای ئەم پرسیارە زۆر بێمانایە و زۆر جاری تریژەکرێ. بۆچی قورآن بە عەرەبی هاتۆ دەخوارەوانێ. ئەی بۆ بە فەڕەنسی ناتۆ دەخوارەوە، بۆ بە ئینگلیزی ناتۆ دەخوارەوە، بۆ بە کوردی ناتۆ دەخوارەوە. ئەم پرسیارە زۆر بێمانایە. بۆیە خوا قورآانی بە عەرەبی ناردۆتە خوارەوە لەبەر خاتری چاوی کاری عەرب نییە. لەبەرەوە نییە عەرب چاکترین و باشترین و ڕەسەندترین میلەتی سەرزەوین. لەبەرەوەی عەرب بێعەقڵترین و نەفامترین و نەزانترین قەومی سەرزەوین. خوا لەو قورآنەدا دەفەرمێ: ئیننا ئەنزەلناه قورئانەن عەرەبیەن لەعەلەکوم تەعقیلۆن. ئێمە ئەم قورآنەمان بە عەرەبی ناردۆتە خوارەوە، بە کوردی نەمان ناردۆتە خوارەوە، بە ئینگلیزی نەمان ناردۆتە خوارەوە، بە تورکی نەمان ناردۆتە خوارەوە، بە فەڕەنسی نەمان ناردۆتە خوارەوە. لەبەرەوە نییە کە عەرەب زۆر قەومێکی باش و سەردەستەن و چاکتری قەومی سەرزەوین. نا، لەبەرەوەیە عەرەب بێعەقڵترین و نەزانترین و نەفامترین قەومی سەرزەوی بوون. دنیا و حەزارەت و شارستانیان نەبینی بوو. ئیتر ئەمە وەڵامی ئەم پرسیارە بێ عیبەیتر ئەو پرسیارە بکرێ بۆ قورآن بە کوردی ناتۆ دەخوارەوە. دەتێ بگەن لەبەرەوەیە نەفامترین و نەزانترین میلەتی سەرزەوی عەرەب بوو کە دنیا و شارستانیەت و حەزارەت و پێشکەوتنیان نەبینی بوو.